بەڕاستی ئەمە لە سەرای دروزبوونی شەڕی داعشەوە ئاستای بە سەرچاکنی برابێژمەکان بێ بەرامبەر چونکە خێرەکە لە لایەن ئێمەوە چینەمان توانین ببینە پێشمەرگیان خۆبەخشانە ئەنجام کارەکان جام دێن چونکە تەمەمان تەمەنێکی منداڵ و ناتوانین بینە پێشمەرگە و چاکەڵ بگرین بۆ شاخ و گەڕەکان وانەیەکەوە داعشیان لێ نیشتەجێ بووە باشمان زانی ئێمە وەکو ئەم کارەکانم سەرچاکنی برابێژمەکان بێ بەرامبەر پێشمەرگایەکەوە خۆی قبول ناکەڵی ڵێگە بۆ پێشمەرگەی دیکرد تر کەوا ئەو پارەی لەو پێشمەگەی وەرمەگرە نا پێشمەگەشتێ چەندی پێشمەرگەمانەیە ناتوانێت ئەو شتە قبولکەڵێ من باری دەرونی باشە و پارەوینیشم زۆرێکەوە ئەو ینەوەینە ئەو هاوکاریە قبول بکەم بەڵام پێشمەرگەش هەیە چەندین جاوتێتی بەس ئەو 5000 پێکەوە تۆ لە مردنە سندوو ئەو بەرگانی جنگی بەمەوە.